ماڵاوا ژەنەڕاڵی پایز. لە پاسارێکا لە پاسارێکا چۆڕاوگەی باران موچڕکە و تەزوو دێنێ بە لەشما. ئەو ڕۆژانەم بیرەکەوێتەوە نیگای پشکۆ بوو لە خوێنی گەشما. ئەو ڕۆژانەم بیرەکەوێتەوە دڵم بەفر بوو نیگام زەردەپەڕ. تریاک بە خوێنم نائاشنا بوو نە ئەشکی گەرم نە کسپەی جگەر. لێک جیا بووینەوە بێ ماڵاوایی. خەونەکانم بوو بە تەم و دووکەڵ. دڵ وێرانەیە و جێی کونە بەبوو. شینێ بگێڕم بۆ جریوەی مەل. ببم بە سۆفی و لە سارایەکا خەو بە ڕوخساری خواوە ببینم. ئاخۆ لە نووریا ئەمشارێتەوە گوێ ڕادێرێ بۆ سەدای شینم. ببمە ڕاهیب و لە ناو دێڕێکا لەگەڵ لێدان و زرنگەی زەنگا شیوەن کەم بەسەر ڕەشپۆشی خۆم و پەیکەری عیسای مات و بێدەنگا. ئەی لە کەنیسەی سۆز و ئەسرینما ڕاهیبەیەکی چاوکاڵی ڕەشپۆش یەک یەک مۆمەکان داگیرسێنێ و دڵی تەزیوی منەگرێتە کۆش. ساتێ چمە ژێر چەتری باران و سیمای دێرینیم دێتەوە بەرچاو. ساتێ هەورەکان ئەڕەوێنەوە ئەویش ونەبێ وەک تنۆکی ئاو. خۆزگەم توانی لە ناو پێکێکا ئا ئەو هەورانە گشت بخۆمەوە بە پلە پەیژەی بروسکەیەکا سەرکەوم بە گڕ دڵ بشۆمەوە. ئێواران سەرم ئەبێتە سووتوو لە ساو سێبەری درەختی ئەشکا درەختی گریەم لق و چڵی ڕووت چ کێ چەند گوڵێکی خەندەم لێ بەشکا خەڵکی خەڵکی بە شێتیانە دامە قەڵەم ئاخ ئەو ڕۆژانەی لەبەر بارانا دڵی پڕ ئەشکم ئەتوایەوە لە چاوەڕوانی دەمێوارانە. خەڵکی بە شێتم ئەیەنە قەڵەم نازانن کە من با خوێنمەوە تنۆکی باران حەرفی شعرمە و ئاگری عەشق چۆتە خوێنمەوە خۆزگەم توانی خۆزگەم توانی گڕ لە خۆم بەردەم دووکەڵم ببێ بە تارای سەر ڕووت یا بمرم و سەگ لە لاشەم تێر بێ دنیای ڕوانینم مردنە و تابوت.